هر لسر و پرسا بررس دکتور فاضل نبی بریکاری پیشوتری وزارتی دارای عراقم لگل که لبغدا بوا لوردکاری کان و لگفتگو کان شابشدار بوا شوی رابردو کر راوات و بوی پیم خوش بو لگل که دکتور فاضلی شند گفتگو کم که دکتور زور ببوره که رامان گرتی زور که دکتور بشیر هنده زنیاری گرنجی دا پیم خوش جنابی شد هنده وردکاری من پی بلی اوی که لبغدا روی دا چی بو بو چی ویلی هات و يعني درفت ما هو بو اوي تشاك بكريتو سپاس کاک سنگر سلام و رزم لو جناب تلو بینرانی خوشوستی کانال روداو حقیقتا من له بغداد و بشوی چی غیر نارسمی نک بشوی چی رسمی یعنی لا گفتگو کان مباشر مشارکه من کردی بلام زور ل پارلمان عرب کان بینی ل شیعه و ل سنه پیش او بحکمی او علاقاتی که همالوی که بتوانین مثلا امش لو اشتها و کار بین چون که خوی دمی که او موضوعا بحقت پی و دیاره که دیانوی وکو مؤامره اک رسر حریمی کردستان بکن لرگای پرلمانه و نه لرگای حکومته و حقیقتا خاصتا پرلمان سنکان زور بیان رأیان باش بو خراب نبو بلان بداخ و دیاره لدواتر هنده چان رأی خویان گوریه و لگر پرلمان شیعکان یچان گرد که اوی که بتوانین قانونه که بوشه وی که زنابت باست کرد بیگورن او مشکلی چی گوره بو بلام خوی طبعا چه شیء امال بغدا چه شکا بحقات ما دائما باسی زور انواع چه شده کین بلام چه شیء رئیسی من که همو ساله مشکل من لو دکات و با استمرار مشکلی لو من کرده چه شیء دارائیه و مشکلی اما او امال بغدا بداخوا وزارت دارائی من بزهشت لو اوان و بداخوا حتی بریکاری وزارت که بابرین حصه هرمی کردستان حصه کرده تا او لحظه پر نکرایت و برغمی اوی سید سارمان که برادر اکتر شیح کرای لو جگایا بلام تا ایسا دیار اوان موافقیان لسر ندای لوی که بریکاری چی کرد بسیت وزارت دارایی لوی اشکالکه پیش اوی بست پرلمان یعنی ایمه کرده به هندی حقایق های بیزانین دائما لپرلمان ایمه توشی چیشه دبین کواته همیشه ده به قانون کان کل حکومت و دردسی به شکل کبیت لوی مجالی درست کردنی چه شیتی دانه بیل پارلمان زنی اوه مشکلی اما مشکل که به حقیقت هست کن ل نردنی اساس کاک دکتر هست کن ل میاسا ل پروژه اساس خلل که یک پیش رو بله بله طبعا بتأكيد اصلا یا سایه که کبوشه و درست یعنی در اجرا و خویلو او بو که چشکه واد روز بی چشکه گور بیلو چون که زور واضحه تو سیر که کاک سنگر تماشی او پروژه یا سایب که یعنی مسود کی او پروژه یا سای پرکردنوی عزی مالی نیا فی حین ناوکی عنوان کی پروژه یا سای پرکردنوی عزی مالی او اصلا قانون چی بودزی مسغره لو چار منجی دا هاتو طبعا او حکومت کردویتی لو چار مانجی دا هاتو یعنی موازنه ها بودزه تماشی که چکه قانونی عزی مالی او همو تفاصیلی پیویست نیه که اتو نارد تا پرلمان و پیویست بوانا که اتو لو پرلمان او همو تفاصیلی بنیری باو شکلیا پیویست بوانا که چر رقمه که فقط او رقمانه بنیری و پیویست بوانا که اصلا ناوی حریمی کردستانی تیدا بینی چکه اتو خود قانونی بودزه تهی سال 2019 و دیتوانی وکوی اساسی چند مانگی نمود پیش که قرضی پیا کرد دیتوانی شدی. بله بالضبط. اوی اتو قانونی قرضت هم پیشتر. استا دیتوانی قانونی قرض داوب کی برای کاکا. لو چار مانجی داره. طبعا اون لو چار مان کردیان بالام پرلمان کردی سه مانگل برای اوی مانجی نو حکومت عراق متشید داو و مانجی نو توابو. کوته پرلمان تو از کمی کرده و کردی لو سه مانجی داره تو. اتو دیتوانی لو او چار مانگا برای کاکا. اما اون دی اراداتم هیا. اوندش مصروفاتی گشتیم هی لو او چارمانگی دا هاتو پیوستیم با ونده قرضه وکو قانونی قرضی که پیشتر وکو جنابت باست کرد اوی 5 تریلیون و 15 تریلیون که هیچ اشکال چی لدرست نو 5 میلیارد دلاری خارجی 15 تریلیون دیناری داخلی هیچ مشکل چی گوری لسر درست نو با آسانی لپرلمان تیپاری ببی اوی چیشه لو کرد درست بکره اوی ترکه هیا اتفاق لبین حکومتی هرمی کردستان و حکومتی بغدا و بناءن تاوت لیبی یعنی حزکم خلق او بزانی او اتفاقی که لبین حکومتی هرمی کردستان و لبین بغدا کرده با 320 میلیارد که او
بناء لسر قانوني موازنه سال 2019 كرايا سوكا اگر تماشي نص اتفاق كبكي على يد بي اعتماد بكريت سر او برغي كلا قانوني موازنه 2019 هي بشرتك او باري كدنريت كردستان لو برغي تي برنكاد بزانا كواتا او اتفاق شي يعني بابلين هرمجي نيه لبيني حكومه هرمي كردستان ولبيني بغداد بناردني 320 مليار كا وحكومة هرمي كردستان نويداهات سنوريا كان بنيري أو بناء لسر قانوني موازنة باش أتنو مانجا قانوني موازنة سال 2019 عفوا تطبيق دكي لسال 2020 خير لو أو تار مانجا تتسوي قانون شي موازنة دروس كردية بشكل شي توا وناوي هرمي كردستان تيدكي طبعا أو دبيت مشكلة لبرلمان لو خلال ما لحكومة بو بداخوا إما خلق ما نية لنا حكومة عراق کل جانبی مالی تبگن اما مشکل کمان مالیه پیویز بود که حکومت هرمی کردستان با کامل نک تنها حکومت کی بیر لواب کنه و خلچی مالی خلچی صاحب خبره بخنه ناو حکومت عراق لواوی او چه شهی درست نبی اگر باو شکلی وای کمن باز دکم مطلقا ناوی کردستان نداهاتو و هیچ چه شهی درست ندبو باشه استا خویان حکومت عراق خوی او پروژه یاسای نرد و چه شهی درست کرد باش اتوانیم بلین بنمایی که شبه با بودجه سالی 2021 و دیسان رنگ هرمی کردستان توشی که شبه بیتا و عینن شد دروز بیتا و ام پروژه اصا بچوکرا و کو جناب دلی دبیتا بنما با بودجه سالی 2021 بله با تأکید ایم مشکل کمان لویا که دائما مجالی يعني مجالي برلماني عراق دادين هنده شد بكن که هنده شد يان کرد اتر دبیتا مال لسر من کاکا سنگر اگر بفكرت بيته ولا قانوني موازنه سال 2018 كاته كحصه هرمي كردستان لحفده لصد بو 12.6 لصد امن دوام كر لقانوني موازنه 2019 چون که وزيري دارائي كرده و رئيسي وزراء برادري كرده او راس كنوه لو اي نبي تقاعده عام بدا خواتون بشكل چيتر اتفاقيان كرد كوات راس نكردو استا بو قاعده عام كاك سنگر استا مثلا 12.6 كبو قاعده چي عام ولا چون راسي دكيوه خودي وزارة تخطيط عراقي داري هرمی کردستان نفوسکی 13.9 لنسبه دانشتوانی عراق حاضر نینا حتی اوی خویان یعنی او معلومه ای که خویان دیدن ایشی پیبکن بلان دگره نو سر او قاعده ای که بداخوا بسر کرس سپندره استاش او بداخوا او چون که قانونی موازنه لو چارمان کاک سنگر نابه امنایو لبنین والا قانون تمویل عجز المالی راس نیا او قصه ابدا قانون چی موازنه مصغره هی چارمان سه منجی دهاتو طبعا استابو هی سه منجی دهاتو او دیسان دبیتا و قاعده چی زور خراب لو لدانی هرمی کردستان لبودجه سال 2021 لو پیویز بودا کال استاو سرکردائیتی سیاسی هرمی کردستان بحقات سروکایتی هرمی کردستان حکومتی هرمی کردستان لاستاو او زنگ خطری که لویان لیدان لپرلمان عراق او زنگ چی خطر بو او یعنی گلوپ چی سور بو لو هرمی کردستانیان پیکرد بزودترین کات ایشی لسر بکن لوی او نبی تقایده چی خراب رگا کانی بردم هرمی کردستان چین کاک دکتور دتوانن چی بکنی استا یعنی هرمی کردستان یعنی نرانی کرد لبغدا لسر و کمار لوزیرکانی لپرلمانتاران چر رگا اگل بردم کرده های بیکن ازانی دائما کاک سنگر اما دبی خلق مان هبی لنا حکومت و او خلقان خبری داراییان هبیت یعنی اگر وزیر کانی اما با او برزانی که لنا حکومت خبری داراییان هبوایا لینه دا گران قانونی عزی مالی باو شکلی بروات پارلمان چوکا دزانن که مشکلی لو دروز دبی یعنی من دور بدوری لیره دم زانی مشکلی لو دروز دبی لو من با ایش تایبتی خوشم چوبو ما بغداد بالا حاضر بوم لو هندی خلق ببینم لو که بتوانین توزک وضعکا هیور ببیتو با شکلی غیر رسمیش لو اگر ایما خلچی خواهن خبره ما نهبی لناو حکومت عراق توشی او اشکالان نابین او زو او خاله زور مهمه خالی دوام اتو دوی بزوترین کات خلکی چی خواهن خبره بنری وزارت دارایی چوکا وزارت دارایی تا او لحظش یک کردی تدانیه یک کردی تدانیه مطلقا یعنی لمسئول کان طبعا من باسی مسئول کان دکم یعنی وزیر خوی وکیلی وزارت مدیر عام کان مستشار کان نهائیا کردی تدانیه راست ده همویان رفیقی منو ایم اتصال وانه بلا مکاتا که ایش دکریت اتو نتوانی بتناو بابلین تفاصیلی ایش کن باشا کار دکتور یعنی استا اوی که لوزارت دارایی بو برا قساكت بي ابرم باو برسيارب كمو هردو في اضافة كي بيه كوان بالي اوه كلا وزارتي دارائي كرا اوه كلا حكومة عراق ندراو بو برلمان بيتان وايا بدز انقص اوه الى كراوا
یان جۆرێک لە نەزانی ئەوە بۆ نەدرا بۆ پەرلەمان و ئاوایشەکە گەورە بوو. هەندێ لە مەسئولەکان کە من دەیان ناسم نەخێر بە نەزانین بۆ تووشە و غەڵەتە بوونە، بەڵام هەندێک خەڵک هەیە بەڵێ یعنی ممکنە متەقەسد بوون لە مەوزوعەکە لە ئەوەی ئیشەکە بەو ئیتیزاها بڕوا کە فعلەن ڕۆیشت. زانی لۆیە ئەوە گرفتەکی گەورەیە لۆ هەرێمی کوردستان. خاڵی سێم کە لەوێ بازم کرد پێویست بەوە دەکات سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان اعتیماد نەکاتە، چونکە لە بەغدا زۆری نەو کەمینە هەیە، هەروەکو کاک دکتۆریش باسی کرد، خاستن لە ناو پەرلەمان زۆری نەو کەمینەیە، هەروەک تویستیان شتێک بەبێ کورد پێ تێپەڕین تێی دەپەڕین زۆر بە ئاسانیش. لۆیە پێویست بەوە دەکات کە سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان لەگەڵ سیاسیەکانی بەغدا، لەگەڵ نەک ئەو سەرۆک کوتلەکانی ناوپەرلەمان، نەخێر لەگەڵ سەرۆکی حزبەکان، یعنی ئەو مەوزوعانە ببڕینەوە لۆی ئەو کێشەیە چیتر بەو شکلە دروست نەبیت. چکەگەر تەماشای بە حەقەت پرۆژە یاساییەکە بکەی وە دوایی کە بۆ قانون ئێستا بۆ یاسا، ئەگەر تەماشای ئەو بڕگەی بکەی کە مرتبتە بە هەرێمی کوردستان، حەقیقەتەن خەریکە بڵێم بۆنی خوێنی لێ دێت. ئەزانی ئەوها بە ئەوەی نووسراایە، بە توندی نووسراایە ئەو مادەیە بە شکلێک نووسراایە. ڕاستە هەرە سۆمۆ تەحدید بکات کە هەرێمی کوردستان چەند با بڵێن نەوت بداتە بەغدا، بەڵام ئەتوو بەو شکلەی کە پێویستە حسەی هەرێمی کوردستان ئەوەرەن تەحدید نەکردیە، چونکە دیسان باسی ئینفاقی فعلی دەکەی و لە 20 تریلیۆن و 500 ملیارەکە ها بێزگە لە دەرکردنی نەفەقاتی سیادی. ئەگەر تەماشەی 20 تریلیۆن و 500 ملیارە کە بکەی، زۆری لۆ نەفەقاتی سیادی تەحدید کرایە. ئەگەر جوان تەماشەی بکەی، زانی 5 تریلیۆنی بە تەنها لۆ شەریکاتی نەفتی تەحدید کرایە، کەەوە نەفەقاتی سیادیە. باشە لەگەر ئەوانی تر ئەوەی ئەمێنیتەوە. ئەگەر باسی ئینفاقی فعلی بکە، یار هیچ ناکا، با 100 هزار بەرمیلی ڕۆژانە ناکا لۆ هەرێمی کوردستان. ئەوە یەکیان. دووەمیان دەڵێ لە دواتر ئەگەر هاتووە هەرێمی کوردستان پابەن نەبوو، هیچ کەس لۆی نییە هیچ پارەیەک لۆ هەرێمی کوردستان بنێرێت و هەر کەسێک بینێرێت بەرپرس دەبێت بەرامبەر بەو یاسایە. یعنی زانی یاسایەکە ئەوەندە بە توندی و ئەوەندە بە شەڕانجێزی داندرایە و داڕێژرایە، بەداخەوە نەدەبووایە بەو شکلەوی. ئەمن خۆم تەوەقوعم نەدەکرد لە کوتلە شیعەکانیش کە بەو شکلە بەو توندیە پرۆژەیە. ئێستا دوای ئەوەی کە پەسەند کرا ئیتر بۆ یاسا، باشە، دوای ئەوەی کە پەسەند کرا لە پەرلەمان دەچێتە لای سەرۆکۆماری عێراق. ئەوە دەی من ئاگادار بم، ئێستا سەرۆکۆمار عێراق لە ڕاوێژایە لەگەڵ پەرلەمانتارانی کورد بۆی بزان هەنگاوی داهاتوو چی بێ، ڕۆڵی سەرۆکۆماری عێراق چیە بێ، ئەتوانێ یاساکە بگێڕێتەوە بۆ پەرلەمان، یان لە ڕووی سیاسیەوە ینی ئەو مەجاالە هەیە ئێستا لە بەغدا لە عێراق سەرۆکۆمار ئەوە بکە؟ کاک سەنگەر، ئەوەلان سەرۆکی کۆمار بەگوێرەی دەستور تەوان سەلاحیاتی دیارە، بەڵێ دەتوانی پرۆژە یاساییەکە بگەڕێنیتەوە و داوای تەعدیل بکا، بەڵام ئەگەر پەرلەمان مسر بوو لەسەر یاساییەکە، با بڵێ لەسەر پرۆژە یاساییەکە، ئیتر پرۆژە یاساییەکە دوای دوو هەفتە ئیعتبار دەکرێت بە مسادق، یعنی تەصدیق کراتەوە و ڕەیسی پەرلەمان، یعنی عفوان ڕەیس سەرۆکی کۆمار زیاتر دەسەڵاتەکەی نەو ئەپرۆتۆکۆلیەکی تێدایە. تەنها ئەگەر هات بەڕاندیەوە، بەڵام پەرلەمان موافق نەبوو بۆ گفتوگۆ. کاک دکتۆر، جۆرە لە دەرفەتێک دروست ناکا ئەوە تەبان خلالی ئەو دوو هەفتەیە. بەڵێ بەڵێ ڕاستە ڕاستە، خلالی ئەو دوو هەفتەیە بەڵێ تۆزێک مەجال دەبیلۆ ئەوی کە بتوانن هەرێمی کوردستان گفتوگۆیەک دروست بکەن و تەعدیلێک لە پرۆژە یاساییەکە بکەن. تەنها ئەوەیە، تەنها مودەکەیە، مودەک دەکەویتە دەست هەرێمی کوردستان لۆی بتوانی تەنسیق بکات لەگەڵ جیهاتی بەغدا، لۆی بتوانن پرۆژە یاساییەکە هەندێک گۆڕانکاری تێدا بکەن. تەنها ئەوەندە فەقەت. بەڵێ، زۆر بەڕێز دکتۆر فازڵ نەبی، بریکاری پێشووتری وەزارەتی دارایی عێراق. سوپاس بۆ ئەوەی کە لە هەولێرە لەگەڵم بوویت.